ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی و کارگەکانی بەرهەمهێنانی شیرەمەنی کۆبوونەوە. لە کۆبوونەوەکەدا کارگەکان ناڕەزایەتی خۆیان لە ئاسانکاریکردن بۆ بەرهەمی شیرەمەنییە دەرەکیەکان نیشاندا کە بەهۆیەوە ڕێژەی فرۆشی کارگە ناوخۆیەکان کەمی کردووە و بەو هۆیەوە بەشێکی زۆری کرێکارەکانیان بێ ئیش بوون. گلوگازندەیەکی زۆرمان هەیە لەسەر کاڵاکانمان کە ساغ نابێتەوە لە دوای تەوحیدی گومرکی عێراقەوە، عێراق و هەرێمی کوردستانەوە. پێش تەوحیدی گومرکی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا ڕێژەیەکی باش حمایە مەنتوجەیان دانابوو لەسەر گومرکەکانی سنوورەکانی عێراق. بۆ نمونە لەبەرئەوەی حمایە مەنتوجەیان نەکرد کە کارگەکانی ناوخۆ چی عێراق چی هەرێمی کوردستان بتوانن ئیش بکەن. ئێمە پشت بەخوا لەو ماوانە بڵێ گرفتی زۆرمان وەک ئیسە نەبوو، پێشتر گرفتمان هەبوو بەڵام بە بۆنێ و حمایە مەنتوجەوە زۆر باش بوو، پشتگیریەکی باش بوو لە کارگەکان بە تایبەتی ئەمانتوانی بە جوانی ئیشکەین، بەڵام لە دوای تەوحیدی گومرکەوە بەداخێکی زۆرەوە کە حمایە مەنتوجە پێشتر هەر بۆ یەک ترێلی شیرەمەنی 6000 دۆلاریان وەرەگرت، ئیسە کردیانەتە 800 تا 1000 دۆلار. ئەو گومرکە کارێکی وای کردووە تەئسیرێکی زۆر زۆر گەورەی کردووە لەسەر کارگەکانی شیرەمەنی ناتوان کارگەکان ینی لە ئەوەی لە بڵێن 200 300 کارمەندی بۆ ئەی ساتە سەر 100 کارمەند یا 80 کارمەند لەبەرەوەی بەداخەوە ئەو کارمەندانمان دەرکردووە چونکەم کۆمپانیەکان ناتوان بیگرنە خۆیان لەبەرەوەی ڕێژەی ئینتاجمان زۆر زۆر دابەزیوە. دەستخۆشیەکەم لە ئەو تەوحیدی گومرکەکەوە شیش و چەمەنتۆ و شەکەری بەرز کردەوە. چاوێکشی بە ئێمە بخشانایە ئێمەیشیان وا لێ نەکردایە و کارکان ئەو هەموو کارمەندە نەڕۆیاتەوە ماڵەوە و ئەم زەررە زۆرەیش لە ئێمە نەکەوتایە. ئیمڕۆ کۆمەڵێک کارگەی شیرەمبەنی لە پارێزگای سلێمانی سەردانی ژووری لە بەرامبەریشدا سەرۆکی ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی بەڵێنیدا کە بەدواداچوون بۆ داواکاریەکانیان بکات و حکومەت باجی زیاتر بخاتە سەر ئەو بەرهەمانە یان وەک عێراق قەدەغەی هاوردە کردنیان بکەن. ئەوە ئێمە بەڵێنی ئەوەمان دا کەوا لانی پەیوەندیداری لێ ئاگادار بکەوێن چونکە ئەمە کۆمەڵەی خەڵکی زۆر زیاتر لە 2000 کارمەندیان هەیە کە بژێوی ژیانیان لەسەر ئەم کارگانەیە و کۆمەڵێ ئێمە دێهاتی گوند نشینیشمان هەیە کە بە هەمان شێوە شیرەمەنیەکی زۆریان هەیە پەنیرێکی زۆریان هەیە بۆ ئەوانیش بووە بە زەرو زیان بۆیە بێ حکومەت بیر لەوە بکاتەوە چۆن خواروی عێراق بۆ ماوەی سێ مانگ شیرەمەنی لەم وەرزەدا قەدەغە ئەکات لە دەرەوەی وڵات بێ هەمێ هەرێمی کوردستانیش بە هەمان شێوە ئەو بڕارە جێبەجێ بکات و کە ئەمانە بتوانن کارگەکانی خۆیان بەگەڕ بخەنەوە جارێکی تر و هەلی کار بۆ گەنجەکانمان بڕەخسێنن. لە هەموو وڵاتێکدا بۆ پشتیوانی و پاڵپشتی بەرهەمی ناوخۆیی، باج و ڕسوماتی زۆر و زەوەند بۆ سەر بەرهەمە دەرەکیەکان زیاد دەکرێت. گرەنتی سەرکەوتنی بازرگانی و پیشەسازی هەر وڵاتێکیش ئەوەیە کە بەرهەمهێنانی لە بەکارهێنان زیاتر بێت. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.